بەڵێ خۆشەویستان تەوەرەی سێیەمی پڕۆگرامەکەمان و کۆتا تەوەرەی ئەمڕۆمان باس لە بابەتێکی گرنگەکەین وەک ئاماژەمان پێکرد پێشتر چۆن لاشەمان تووشی گرفت و نەخۆشیە بێ بێگومان دەروونیشمان بەم شێوازە تووشی نەخۆشی و گرفت و ئاڵنگاریە بێتەوە بابەتێکی گرنگ کە پەیوەندی بە دەروونەوە هەیە و پەیوەندی بە ڕۆحەوە هەیە ئەویش بریتییە لە ئایین. لەسەر ئەم بابەتە لە سۆرانەوە میوانداری بەڕێز ئیدریس محەمەد، ڕێنماییکاری دەروونیمان کردووە. مامۆستا ئیدریس سڵاوی خوات لێ بێت، ئەم کاتەت باش. سڵاوی خوا لە جەنابیشت بێ، سپاست دەکەم. سەلامەت بن. با لەوەوە دەست پێ بکەین، ئایین تا چەند گرنگە بۆ ڕۆح و بۆ دەروونی مرۆڤەکان؟ بەناوی خوای گەورە و میهرەبان. دەستان خۆش بێ پێشەکی بابەتێکی گرنگتان هەڵبژارد توانین بڵین ئەو بابەتە کەم تا زۆر زۆر لەلایەن بەتایبەتی لەلایەن پسپۆڕانی دەرونیەوە ئەتوانم بڵێم بەداخۆ تا ئێستا بە ڕێژەیەکی کەم لەو بابەتە دواون جەنابتان کە ئەو دەست پێشخەریتان کردی ئەوە شتێکی زۆر گرنگە بۆی بتوانین زیاتر لە لایەنە زانستێکی ئەو بابەتە بکۆڵینەوە سەبارەت بە پرسیارەکەی جەنابیشت تەمەن پرسیارەکە زۆر فرە ڕەهەندە لەواتێ نتوانین بە کاتێکی کەمە وەڵامی تەواوی پرسیارەکە بدەینەوە بەڵام خودی ئەو ڕەهەندووە فاکتەرانێکەوە دەری دەخەن لە ڕووی زانستی دەرونیەوە پەیوەندیان بە ئاینداری هەیە وەکو باسم کرد فاکتەری زۆرا و زۆرن جا لەلایەنی پیشەیی بێ لەلایەنی کەسی بێ لەلایەنی خێزانی بێ واتە ئەو لایەنە زانستیانەی کە بەپێی توێژینەوە دەروونیەکان دەری ئەخەنکەوە ئاینداری کاریگەری لەسەر ئەدا و ڕۆلی تاکێ لە ناو کۆمەڵگەیە لە کۆمەڵێک لایەنەوە کاریگەری هەیە جا چ کاریگەریەکی نەرێنی بێ چ کاریگەریەکی ئەرێنی بی یاخود ئەوەی کە هیچ کاریگەری نەبێتن بە بۆیە وەکو باسم کرد فرە ڕەهەندە بابەتەکە ئەتوانین لە پرسیاری واتە پرسیارەکان بکەینە لق لق بۆی زیاتر هەم بینەران و بیسەرانیش لە بابەتەکە تێبگەن هەمیش بتوانین بە کورت و پوختی باشتر وەڵام بدەینەوە. کەواتە مامۆستا ئیدریس بە لە سۆنگەیەکی ترەوە من بپرسم بەڕێزت وەکو ڕێنماییکارێکی دەروونی ئەو کەسانەی دێنە لای بەڕێزت ئەوەی لە توێژینەوەکانە ئاماژەی پێکراوە تایبەت لە کۆمەڵگای کوردەواری خۆمانە ئەوانەی ئایندارن باوەڕدارن ئایینیان هەیە بەراورد بەو کەسانەی کەمێک با بڵێن ئیلتیزاماتی ئایینیان نیە یاخود ئاییندار نین لە ڕووی دەروونیەوە هیچ جیاوازیەک لە نێوانیانا ئەکرێ ئەکرێ بڵێین ئارامی دەروونی بەشێک لەوانەی ئاییندارن خودی ئایینەکەیە؟ بەڵێ بە شێوازێکی گشتی ئەگەر وەکۆڵێ بە پێوەرێکی گشتی ئەکسەرێتی توێژینەوەکان ئاماژە پێ بکەین کە لەسەر ڕۆڵی ئاینداری یاخود پەرستشەکان لەسەر ئاستی دەروونی تاک یاخود ئاستی خۆشنودی و خۆشگوزەرانی دەروونی تاک زۆرینەی زۆری توێژینەوەکان ئاماژە بە لایەنێکی ئەرێنی ئەدەن و سەبارەت بەو کەیس و ئەو حاڵەتانەی کەوا ڕوبەڕووی ئێمە بێتە وەکو دەرووناس یاخود وەکو ڕێنمایکاری دەروونی یاخود ئەو کەیسانەی کە ئەچنە لای چارەسەرکارانی دەروونی و پزیشکانی دەروونی و پسپۆڕەکانی تری تایبەت بەو بوارە تەبعەن لە وەکو کوردستانی خۆمان ئەتوانین بڵێین ڕێژەکە چکە بە حکمی ئەوەی کە کوردستانی خۆمان خۆی ڕێژەی زۆرینەی پابەندی ئاینە بۆ نمونە ئاینێکی وەکو ئاینی ئیسلام لەواتەی ڕێژەکە زۆر پێوەرێکی زۆر گشتی وەرنەگرێت چونکە ڕێژە زۆرینەکەیە بەڵام حتمما ئەو کەیس و ئەو حاڵەتانەی کەەوە ڕوبەڕووی ئێمە بۆتەوە ئەتوانین قسەیەکی زانستی لەسەر بکەین کە قسە و بابەتی زیاتریش هەڵەگرێ و توێژنەوەی زیاتری پێویستە فعلەن ئەو حاڵەتانەی کەوا ڕوبەڕووی ئێمە بۆتەوە جا کەم تا زۆری بەشەکی زۆریان ئەتوانین بڵێم ئەوانە بووە کە بەتایبەتی لە بابەتەکانی وەکو نەخۆشی عقلەکانی وەکو شیزۆفرینیا یاخود حاڵەتە توندەکانی وەکو خەمۆکی و بیری خۆکوژی و کۆمەڵی حاڵەتی تر زیاتر لەو کەسانە تێبینی کراوەکەوە تا ئەوەی کە ئاستی پابەندبوونی ئاینیان بە شێوازێکی زۆر هەڵە گرتووە یاخود ئاستێکی توندڕەوی ئاینیان هەیە یاخود کەسانێک بوون کەوا کەمتر پابەندی پەرستشە ئاینیەکان بوونە زیاتر ئەم حاڵەتە ئەم تێبینیانە و ئەمە ڕاستە بیتەوە لەگەڵ ئەو توێژینەوە جیهانیانەی کە ئەکرێ. لەسەر ئاستی ئاینداری و تەندروستی دەروونی فبۆیە پەیوەندێکی نەرێنی لەسەر ئاستی خۆشنودی و تەندروستی دەروونی دۆزرایتەوە هەرچەند وەکو گوتم پێویستی بە توێژینەوەی زیاترەوە لێکۆڵنەوەی زیاتر بەڵام ئەوەی کە ئەمە لە حاڵەتەکان تێبینیمان کردیە بەشێکی زۆریان ئەوانەی کە حاڵەتە توندەکانیان هەیە یاخود ئەوەی کە ئێمە ڕێنماییمان کردوون و دکتۆرانی دەرونی چاپێکەوتنیان لەگەڵ کردوون بەشێکی زۆریان یاخود ئەوەی کە بە شێوازێکی توندڕەوانە و زۆر نا لۆژیکانە پابەندی ئاینەکە بوونە یاخود ئەوەی کە کەسانێک بوونە ئاستی لاوازیان لە ڕووی ئاینەکەەوە هەیە بۆیە زیاتر تووشی حاڵەتە توندەکانی نەخۆشیە دەروونی و نەخۆشی عەقڵەکان بوونە. زۆر باشە کەواتە مامۆستا چۆن با بڵین کەسێک کە هەڵگری هیچ ئاینێک نەبێ گرفتی دەروونی بۆ دروستە بێ ئەوەی کە ئاماژەشت پێکرد کەواتە ئایینیش جا ئیسلام بێ یا هەر ئایینێکی دیکە بێ ئەوەی ئەوترێ لەو پەیڕەوکردنی ئەو ئایینە کورتی لێ بهێنی یا تێی پەڕێنی و دەمارگیر بی و ئەوەی ئەوترێ توند توندڕەو بی لەسەری نەک ئەوەی کە لە ئیسلاما باس لە وەسەتیەت ئەکات لەو ڕۆشەوە دیسانەوە هەر گرفتمان بۆ دروست ئەکات کۆکی لەگەڵم؟ بەڵێ بزەبت ڕێک لەو بابەتێک کە باسمان کرد هەمان ئەو پەیوەندیە نەرێنیە دروست دەبێت کاتێک کە کەسێک ئاستی توندڕەوی ئاینی بە شێوازەکی بەرزە یاخود کە کەسێک ئاستی لاوازی ئاینی و پەرستشەکانی یاخود لایەنی ڕۆحانی لاوازە ئەمانە پەیوەندیان هەبووە بە ئاستی توندی حاڵەتەکانی نەخۆشیە دەروونیەکان ئەو پێچەوانەشەوە ئەوانەی کە ئاستی ئاینداریان بەرزە تەبانەوە توێژینەوەکان باسی ئەماکەن تەنها قسێکی سەرزارەکی نییە بەڵکو توێژنەوەکان بە شێوازێکی گشتی و تێکڕایی ئاماژە بۆ حاڵەتاکەن و ئاستی توندڕەوی وەکو جەنابیشت باس کرد بەڵێ بەداخەوە کە زۆریان ئەکرێت تووشی کۆمەڵێک حاڵەتی کە ئەمەش زۆر جار ئەمە بە شێوازێکی نەرێنی لێکە درێتەوە بەرامبەر بە ئاینەوە زۆر جار بەشێک لەو پسپۆڕە دەرونیان کە لە جیهانی دەروونناسیداوە بە تایبەتی لە لە وڵاتانی وەکو ئەمریکا و بەریتانیا کە خۆیان پسپۆڕی زیاتر لەو بارە لێکۆڵینەوە توێژینەوە ئەکەن زۆر جار خودی ئاستی توندڕەوە ئاینەکەی یەکسانەکەنەوە بە ئاستی ئاین و ئاینداری و پەرستشی کە ئەمە خۆی لە خۆیدا زۆر بنەمایەکی زانستی نییە. مامۆستا ئیدریس مادام باس لە لە ئایین ئەکرێت لەسەر تەندروستی دەروونی مرۆڤ هەڵە تێگەیشتن لە ئایین و یانی توانین بڵێن دیسانەوە چۆن تێگەیشتنێکی قووڵ و هۆکارە بۆ دەروونێکی ئارام، تێنەگەیشتن لە ئایینەکەش هۆکارێک بێ بۆ نائارامی دەروونی، بە دیاریکراوی با باسی ئایینی پیرۆزی ئیسلام بکەین، چونکە ئێمە لە کۆمەڵگایەکی کوردەواریان زۆر جار خەڵک دەڵێ لە ئایینەکە تێنەگەیشتووە، ڕەنگە بەشێک لە عیبادەتەکانی بە زۆر ئەنجام بدا، ئەسڵەن پێی قەڵسە بچێ نوێژ بکا، ئەمە چۆن ئەکرێ دەروونی دین دەروونی ئەم کەسە ئارام کاتەوە؟ ئەمە هەر ناوی موسوڵمانە یاخود لە ئایینەکەی تێنەگەیشتووە یاون ئەبێت چی بکرێ بۆی ئایین یان لە چ کاتێکا ئایین کاریگەریەکی ئەرێنی باشی هەبێ لەسەر تەندروستی دەروونی مرۆڤ؟ بەڵێ زۆرینەی زۆری توێژنەوە ڕاپۆرتە زانستەکان ئاماژە بەواکەن چۆن وەکو باسمان کە ئاستی لاوازی پەرستشی و ئاینداری کاریگەری لەسەر لاوازی باری تەندروستی دەروونی تاکیش هەیە بە هەمان شێوە کەسێک کە بەنمونەمە حاڵەت چەند حاڵەتێکمان هەیە وەکو حاڵەتی دڵڕاوکە یاخود ترس لە مردن کاتێک کە تێبینی کراوە لای ئەو کەسانەی کەوا بە شێوازێکی زۆر زۆر یعنی زۆر تاکید لێکردنەوە و دڵنیاکردنەوەیکی زیاد لە حد کاتێک کە بۆ نمونە کەسێک دڵڕاوکێی هەیە لە ژیانی خۆی لە ژیانی داهاتووی هەیە یاخود پێی وایە بۆ نمونە خوای گەورە قەتلی خۆش نابێ یاخود تاوانێکی هەندەی کردووە کە ئەمە وای کردووە ئاستی هەستکردن بە تاوان و ڕابوون وای کردووە کە زیاتر حاڵەتە دەروونیەکانی بەتابەتی دڵڕاوچەی بەرز کاتەوە چونکە ئەو کەسە وای وێنای کردووە کە بۆ نمونە خوای گەورە لەو کەسە خۆش نابێ چونکە بیروباوەڕێکی هەیە کە دواجار لێپێچینەوەی لەگەڵ ئەکرێ و پاداش و سزا ئەکرێ بە بۆیە کاتێک ئەو کەسانە تووشی ئەم حاڵەتە بوونە ئاستی دڵڕاوکیان بەرز بۆتەوە لەبەرەوەی بە شێوازێکی زۆر نەرێنی لە ڕوانکەی داهاتووی خۆیان لە ڕووی ئاینی و لە ڕووی پاداش و سزاوە کۆڵیوەتەوە و چەمکی. خودا وەکو پەرستشەکانیان وەکو وەڵامدانەوەی پاداشت و سزاکەیان بە شێوازێکی نەرێنی لێکداوە توندڕەوانە زیاتر سەیری بابەتەکەیان کردووە هەتا ترس لە مردن ئەمەش یەکێک ترە لەو حاڵەتانەی کە لای کەسانی باوەڕدارێکی زۆر بەتین دروست بووە واتە کەسێکە بەو مانای کە ئەڵێن باوەڕدارێکی زۆر ینی کە ئەکرێت زیاد لە حەدی خۆی کەسەکە زۆر وێنای بۆ ترس بۆ مردن بۆ نمونە بەردەوام بیر لەوا کاتەوە ئەگەر بمرێ خی گەورە لی خۆش نابێ ئەگەر بمرێ ئەو ئەو سزا ئەدرێ ئەگەر بمرێ ئەو چاکێکی وای نەکردووە کەوا خوای گەورە لێی خۆش بێ واتە هەمیشە بێ ئەمەل بوونی زیاتر پێش خستووە لەگەڵ ئەو ئەو ڕەحمەتێک کە بۆ نمونە خوای گەورە هەیەی بەرامبەر بە بەندەکانی و لە تاوانەکانی خۆشە بێ بۆ ئەمەش کۆمەڵێک فاکتەر و کۆمەڵە کۆکاری تر کاریگەری لەسەر ئەو تاکە کردووە کە تووشی ئەم بیر و باوەڕانە بوویە. بەڵێ مامۆستا ئیدریس، هەرچەنە لەوە چ لای خۆمان توێژینەوەکان یان نەبن یان ئەگەر هەبن زۆر کەم بن، بەڵام لە وڵاتانی پێشکەوتوو لە ئەوروپا لە ڕۆژاوا بێگومان توێژینەوە لەسەر زۆرێک لە بابەتەکان ئەکرێ. هەرچەنە لەوێ دینی ئیسلام لە پلەی یەکەما نییە و ئەوانەی کە پەیڕەوکاری ئاینەکانن مەسیحیەتە بێگومان بەڵام ئێمە باسمان لە ئاینە جا تاکێک کە مولتەزیمە بە ئاینێکەوە ئیسلام بێ یان مەسیحی بێ هەر بابەتێکی دیکە بێ ئەمێ ئەوە بپرسم توێژینەوەکان ئەوەندەی جەنابت متاڵعات هەبێ لەسەریان چیمان پێ ئەڵێن لە نێوان کەسێک کە ئایندارە و هەڵگری ئاینێکە لەگەڵ کەسێک ئەوەی کە پێی وترێ مولحید یانی بڕوای بە هیچ ئایدیا و ئاینێک نییە و خاڵیە لە ئاین تا چەند ئەمە لەسەر دەرووندروستی کاریگەری هەیە بێ ئاینی و ئاینداری؟ وەکو لە سەرەتاشا ئاماژەمان پێکرد توێژینەوەکان نیش بۆنە بوونتە ژینگەی جۆراوجۆر بەپێی ژینگەکان بەپێی بارودۆخەکان و بەپێی توێژێرەکانەوە گۆڕانکاریە مەسەردا هاتیە لە ژینگەکانی وەکو لە ڕۆژ ڕۆژئاوا کە ئەو توێژینەوانەی کە ئەکرێ حتمما زیاتر زۆرینەی توێژینەوەکان لەسەر ژینگەی بۆ نمونە ئاینەکانی وەکو مەسیحیەت یاخود ئاینەکانی تری وەکو هیندۆسی یاخود ئاینەکانی جوولەکەوە ئەنجام دراوە بەراوردی پەرستش و ئاینەکان بە تەندروستی دەروونی بەو ئاینانە کراوە و ئەو توێژینەوانەش کە لای خۆمانە کراوە تەبان وەکو جەنابیشت ئاماژەت پێ کرد بەداخەوە لە وەکو وڵاتی عێراق و کوردستانی خۆمان کەم تا زۆر توێژینەوە کەم هەیە یاخود توێژینەوەکان زۆر ئەو sample و ئەو نمونانەی کە لە توێژینەوەکان بەکار هاتووە زۆر ڕێژەیەکی زۆر نییە یاخود زۆر پێوەرێکی زۆر زانستی نییە بەڵام ئەتوانین بڵێین خۆشبەختانە لەم دواییانە کۆمەڵێک توێژینەوە لانیکەم ئەو توێژینەوانەی کە لە وەکو لە ئاسیا ئەنجامدرێ یاخود لە وڵاتە عەرەبیە ئیسلامیەکان ئەنجامدرێ ئەوە کەم تا زۆر بەراوردێکی تا ڕادەیەک زۆر نزیکە کە هاوسەنگیەک پیا بکرێت لەگەڵ ئەو ژینگەیە کە بۆ نمونە لە وڵاتێکی عەرەبی وەکو سعودیە وەکو کوەیت یاخود وەکو ئێران وەکو تورکیا ئەوانە کە ئەنجامەدرێ یەکسانیەکەیە لەوەی کە بتوانێت پێوەرەکە تا ڕادەیەک یەکسان بکرێتەوە و توێژینەوەکانی تریش کە لە ڕۆژئاوایە ئەنجامەدرێت لە وڵاتە ئەوروپیەکان یاخود لە ئەمریکا کۆمەڵێک توێژنەوەی یەکجار زۆر لەوێ بەتابەتی لەو 20 ساڵەی دواییدا کە زۆر گرنگی بە ئاینی ئاینداری و هەتا یەک لە field ەکان و یەک لە وەکۆڵێ بەشەکانی دەروونزانی بە ناوی psychology of religion دەروونزانی ئاینداری پیا بووە توێژینەوەی زۆر بەرفراوان ئەنجام دراوە وە سەبارەت بەوەی کە ئاستی بێ ئاینی یاخود بێ ئاینی یاخود چ ئەوەی کە کەسەکە توندڕەویەکی هەبێ بەرامبەر بە ئاین یاخود کەسێکە هەر تەنها بێ ئاینی هەڵبژاردێ و کەسێک پابەند نەبێ بە هیچ ئاین و یاخود بە هیچ پەرستشێکی دیاریکراوە بەراورد بە کەسێکی تر کە پابەندی ئاینی یاخود کەسێکی تر بە شێوازێکی یەکسان. لێرەیا توێژینەوەکان وەکو گوتم چونکە لەسەر کۆمەڵگەی مەسیحیەت و هیندۆسی یاخود جوولەکەی ئەنجام دراوە بەڵام ئەتوانی بڵین کە توێژنەوەکان ئەوەی ئاماژە پێکەن لە کۆمەڵگە و ژینگەی مەسیحیەت نشیندا بە حکمی ئەوەی ئاینێکی نزیکترە لە ئاینی خۆمان نەتوانین زیاتر پێوەرەکە لەگەڵوی باسی بکەین توێژنەوەکان بە شێوازێکی گشتی لەو فاکتەرانەی کەوا لێکۆڵینەوەیان ئەنجام داوە بە نمونە لە خێزان لە بەختەوەری خێزان باس لەواکەن کەوا ئەو کەسانەی ئەو تاکانەی کەوا لە خێزانێکی پابندی ئاینی یاخود سەردانی کڵێسا و سەردانی ئەو پەرستگایانیان هەیە کە خودا پەرستیان تێکرێ یاخود ئاستی ڕۆحانەتیان بەرز بووە. ئاستی خۆشنوودی و بەختەوەری خێزانی بەرزتر بووە بە بەراورد بەو خێزانانەی بەو تاکانەی کەوا کەمتر هاموشۆی پەرستگە ئاینەکان یاخود کەمتر ڕێکار و ڕێنمایی ئاینەکانیان جێبەجێ کردووە یاخود لەسەر ئاستی بیرۆکەی خۆکوژی یاخود بیرۆکەی خۆ لە نابردن و بێئەمەلبوون و بێهیوابوون یاخود زۆر باوەڕ بەخۆ نەبوون ئەمەشیان پەیوەندیەکی زۆر ئەرێنی هەیە لە نێوان تاکێکەوە بیرۆکەی خۆکوژی نەبێ و کەمتر پەنا بۆ خۆکوژی بات کە پابەندی ئاینی بەرزە و بە پێچەوانەوە کەسێک کە بیرۆکەی خۆکوژی هەیە یاخود بێهیوایی و بێئەمەلبوونی لە ژیانە هەیە یاخود ئاستی باوەڕ بەخۆ بەخۆبوونی نزمە ئەمانەش زیاتر لای ئەو کەسانە تێبینی کراوە کەوا چەوەی ئاستی ئاینداریان نزمە یاخود کەسێکە هەر بێ ئاینە یاخود ئاینێکی دیاریکراوی نییە و پابند نییە بە ڕێکار و بە بنەمایەکی یاسایی لەبەرەوە ئەمەش هەرچەندە وەکو توێژەران باسیەکەن ئەمە حاڵەتێکی تاڕادەیەک ئاساییە بۆی بە حکمی ئەوەی کە لە ئاینەکانە بەتابەتی هەتا لە مەسیحی ئەوانە ڕێگری و قەدەغەیەک هەیە وەکو یاخود ئاینەکەی خۆمان حرامکردنێک هەیە کە کەسێک پەنا بۆ خۆکوژی با لەبەرەوەی سزای هەیە بە بۆیە ئەو کەساکرێت لە ترسی ئەمە پەنا بۆ حاڵەتە نەبا و ئەسڵەن بیریشی لێ نەکاتەوە بەڵام دواجار توێژینەوەکان هەر لەگەڵەوەدان کە گرنگەوێ کەسەکە بەرەو خۆشنودیەکی دەرونی بەرەو تەندروستێکی دەرونی با جا بە هەر بە هەر شێوازێک بێ بە هەر فاکتەرێک بیتن و بۆیە بەتابەتی لە بابەتەکانی خۆکوژی و بێهیوابوون و باوەڕ بەخۆ نەبوون و یاخود خۆشگوزەرانی خێزانی وە کۆمەڵێک فاکتەری تر پەیوەندێکی ئەرێنی هەیە لە نێو حاڵتەکانە هەندێک توێژینەوەش هەیە کە ڕێژەیان کەمە توانین بڵین هیچ پەیوەندێکیان نەدۆزیوەتەوە کەمەش کۆمەڵێک هۆکاری خۆی هەیە بۆ نمونە ئەو ئەو sample ێک کە بەکار هاتووە ئەو توێژەرە ئەو ژینگەی کە توێژنەوەکەی لە ئەنجام دراوە ئەمانە هیچ پەیوەندێکیان نەدۆزیوەتەوە چ لایەنی ئەرێنیەکەی چ لایەنی نەرێنەکەی و هەندێک توێژینەوەی کە ئینسان ڕاستگۆیانە بدوێ ئەوەندەی کە ئێمە زانیاریمان هەیە هەندێک توێژینەوەش هەیە توێژنەوەی کەمن تەبان پەیوەندێکی نەرێنیان دۆزیوەتەوە لە نێوان ئەوەی کە کەسێک خۆشنودی دەرونی بیان کەسێک هیچ پەیوەندێکیان نەدۆزیوەتەوە کە پەیوەندی بەوە هەبێ کە کەسێک پە ئاستی پابندی ئاین یاخود پرستشەکان و ئاسی ڕۆحانەتی بەرز بێ کەسێک بیانی تەندروستە لە ڕووی دەرونیەوە بەڵام ئەم توێژینەوانەش کۆمەڵێک فاکتەری هۆکاری دیاریکراو ڕۆڵە بینن کە چۆن ئەم توێژینەوان ئەنجام دراون بەڵام بە شێوازێکی گشتی زۆرینە و فرە ڕەهەندی توێژینەوەکان لەسەرەوە کۆکن کەوا دیوێکی ئەرێنی هەیە لە نێوان تەندروستی و دەروونی ئاهەستکردن بە خۆشگوزەرانی دەروونی بە بەراورد بە کەسێک کە ئایندارە. زۆر باشە مامۆستا ئیدریس محەمەد، بابەتەکە زۆر لەوە زیاتر هەڵەگرێ قسەی لەسەر بکەین، ڕۆڵی ئایین لە دەروون تەندروستیە، قسەکانی بەڕێزت قسەی باش و چاک بوون، کات لەوە زیاتر دەرفەتمان پێ نادا، سوپاست دەکەین کە لە سۆرانەوە لەسەر ئەم تەوەر و بابەتە گرنگە لەگەڵمان بوویت. بەڵێ بینەرانی ئازیز بە هیوای ئەوەی هەموو لایەک تەندروست باش بن و هەروەها هەمیشەش وەک مامۆستا ئیدریس ئاماژەی پێکرد ینی حەقیقەتێک هەیە ئێمە دانی پێدا بنێین ئەو خێزانانەی کەوا خێزانێکی ئایندارن و هەروەها ئەو کەسانەی لە ڕووی ئاینیەوە پابندێکی تەواویان هەیە بەرگەی ناڕەحەتیەکان ئەگرن خۆی کاک دانا کە بەرگەی ناڕەحەتیت گرت کە ئارامت هەبوو کە سەبرت هەبوو ئەمە یانی دەروونێکی بەهێزت هەیە هۆکاری ئەوەی کە مرۆڤ بتوانێت سەبری هەبێ و ئارامی هەبێ و قبوڵی کۆمەڵێک قەدەر و ئەو ناڕەحەتی و تاقیکردنەوانەی کەوا دێنە سەر ڕێگەی بیکا وەکو بەشێک لە ئەرک و واجباتی ئاینی ئەمەش وا دەکات کە مرۆڤ مرۆڤ دەروونێکی بەهێزی هەبێ و پاڵپشتی و پشتیوانی ئەم دەروونە بەهێزەشی بە دڵنیایەوە ئاینەکەیەتی و ئێمەش بە دوای مەبەستمان لە ئاینی پیرۆزی ئیسلامە یانی تەواوی ئەو ئاینی و باوەڕانەش ڕەنگە کەسانێک هەبن ئاینەکەیان جیاواز بێ بەڵام پاڵپشتی ئاینەکەیان وایان دەکات لیان وایان لێ دەکات دەرونیەن ئارامن بۆیە هەموو ئەو کۆمەلگایانەی کە کۆمەلگایەکی ئاینین و بە جوانی ئاینەکە بە تایبەت کۆمەلگای کوردەواری و کۆمەلگای مسلمان لە ڕووی دەرونیەوە بەهێزترن مسلمان ئەگەر مسلمان بێ بیر لە خۆکوشتن ناکاتەوە مسلمان کە مسلمان بێ ئارامی زۆرترە بە سەبرترە و هەروەها بەرگەی کۆمەڵێک ناڕەحەتی و مشەقەتی ڕۆژگار ئەکرێ و هەروەها دڵی بەوە خۆشە ڕۆژگارێک ڕۆژێک دێت لە ڕۆژی دواییدا پاداشت ئەدرێتەوە ئەمە وا دەکات ئایین دەروونیەن مرۆڤەکان بەهێز بکات.